جگری سەرۆکی پەرلەمانی کوردستان ڕایگەیاند ئەوان وەکو سەرۆکایەتی پەرلەمان لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردنن لە وادەی خۆیدا. ئێمن هەورامی لە کۆنفرانسێکی ڕۆژنامەنووسیدا وتیشی بۆ ئەو مەبەستە چەند جارێک لەگەڵ سەرۆک فراکسیۆنەکان کۆبوونەوەیان کردووە و ڕای ئەوانیان وەرگرتووە. ئەگەر فراکسیۆنەکان نەگەنە ڕێککەوتن ئەو کات ئێمە لە سەرۆکایەتی پەرلەمان و پەرلەمانی کوردستان مەجبور ئەبین بە ئەرکی یاسایی خۆمان هەستین بەوەی کە لیژنەیەک بۆ کاراکردنەوەی کۆمیسیۆن پێک بێنین و بیخەینە بەرنامەی کار و داوا لە فراکسیۆنەکانەکەی لەناو دانیشتنی پەرلەمان قسە لەسەر ئەم بابەتە بکەن کە کۆمیسیۆن چۆن کاراکرد. لای ئێمە کاراکردنەوەی کۆمیسیۆن گرنگە، بەڵام لەوە گرنگتر سازان و لێکتێگەیشتنە، بەڵام ناکرێ بە بیانوی سازان و لێکتێنەگەیشتن ئەم فراخە قانونیە بەردەوام. چەندی حکومەتی عراق بۆ وردبینی لە خەرجی هەرێم داوای ژمێرەی کۆتایی ساڵی 2021 لە هەرێم دەکات. بەتایبەتی ژمێرەی ئەو 200 ملیاری مانگانە داویانە بە هەرێمی کوردستان چۆن و بە چ شێوەیەک خەرج کراوە. بەغداد داوای لە هەرێم کردووە تا مانگی سێ سەرجەم ژمێرەی کۆتایی هەبێت لەگەڵ بەغداد، ئەگەر نا ئەو 200 ملیاری مانگانە دێت ڕادەگیرێت. شاندەکەی حکومەتی عراق بۆ وردبینی لە خەرجی هەرێم قۆناغی یەکەمی کارەکانیان تەواو کردووە و داوایان لە هەرێم کردووە. ئەو کەم و کوڕیانەی لە نووسرا و خەرجی و داهات هەیەنە ئامادەی بکەن. ئێستا شاندەکەی بەغداد چاوەڕوانی هەرێمن وەڵامیان بدەنەوە بۆ گەڕانەوە بۆ هەولێر تا کۆتایی بە کارەکانیان بێنن. ڕووی فەنیە شتەکان، یعنی نەوعیەت زلاتە، نەوعیەت ژمێرارەکانە، هەندەچێ نوقسانە، هەندەچێ ئەمە سیستەمەکمان بەکارهێنە، ئەوان سیستەمە چاک یعنی جیاوازیان بەکارهێنە، ئەوانە یەک دەخرێن ئینشاءەڵڵا. یعنی چەند نووسراوەتشێ لە سەرۆکایەتی حکومەتەوەوانە ئامادە دەبێت. شاندەکەی بەغداد داوای ژمێرەی کۆتایی ساڵی 2021یان کردووە بە تایبەتی ژمێرەی ئەو 200 ملیارەی مانگانە داویانە بە هەرێم چۆن و بە چ شێوازێک خەرج کراوە. ئێستا هەرێم کێشەی لاچۆنێتی خەرجکردنی ئەو بودجە هەیە کە دەستی دەکەوێت، چونکە با پێی نووسراوەکانی بەغداد ڕوون نییە ئەو پارەی دێتە هەرێمەوە چۆن خەرج دەکرێت. هەرێمی کوردستان لە چەند ساڵی ڕابردووە بە دەستی خۆی شێوازی کاری دیوانی چاودێری دارایی بۆ وردبینی پەک خستووە و گرەی گەوری بۆ دروست کردووە، کە ئەمە یەک ناگرێتەوە لەگەڵ شێوازی وردبینی دیوانی چاودێری دارایی عێراق، کە ئەوەش وا ئەکا کە گەندەڵێکی زۆر بشاردرێتەوە و دەرنەکەوێت لە هەرێمی کوردستان. ئەوەش بەغای والێ کردووە کە داوای یەکخستنی شێوازی وردبینی و کاری چاودێری دیوانی چاودێری دارایی هەرێم بکا. بەغداد داوای لە هەرێم کردووە تا مانگی ئاداری داهاتوو سەرجەم ژمێرەی کۆتایی هەبێت لەگەڵ بەغداد، ئەگەرنا ئەو 200 ملیارەی مانگانە دێت ڕادەگیرێت و دیوانی چاودێری دارایی عراق و هەرێمیش وردبینی لە سەرجەم لیستی موچە و داهاتە دەستکەوتوەکان و نانەوتیەکان دەکات. داواکاری بەغداد بۆ ڕوونکردنەوەی ژمێرەی کۆتایی خەرجەکانی هەرێم ئەو ڕاپۆرتانەی ئێنارتی پڕژاز دەکاتەوە کە لە ڕابردوودا لە سەر ناشەفافی لە داهات و خەرجی نەوت بڵاوی کردبووە. هێرش قادرێن ئارتی هەولێر. هێشتا گەرمە هەواڵ بەردەوامە، سەرنجتان ڕادەکێشین بۆ چەند هەواڵێکی ناوخۆیی بە کورتی. کەشناسی هەرێم ڕایگەیاند سبەینی ئاسمانی هەرێم لە نێوان هەور و نیمچە هەوردایە و ئەگەری بارینی نێمەبارانی پشەپشە هەیە.